باس لە بابەتێکی گرنگ ئەکەین کە باس لە شێوازی ڕووبەڕووبوونەوەی فشاری شڵەژان ئەکەین. ئاخۆ هۆکار چییە کە کەسێک تووشی فشاری شڵەژان ئەبێت؟ سایکۆلۆژیای ئەو کەسانەی گە گرفتی فشاری شڵەژانیان هەیە هۆکارەکەی چییە؟ کاریگەرییەکانی چییە؟ چۆن بتوانین زاڵ بین بەسەر ئەوەی کە فشاری شڵەژان لە ناخی هەر کەسێکمانا کەم بکەینەوە؟ بۆ ئەوەی گفتوگۆی زیاتر بکەین ئیستا بانگێشتی میوانەکەمان ئەکەین ئەگەر بفەرموونە ئێرە. فەرموو کاکە فەرموون سیار. بەخێراتن. بەیانی باش کاکە سیار بەیانی باش بەخێر بێی بەخێر بێی حاڵت باشە بەخێر بێی فەرموو. زۆر سەرچاو سپاس. فەرموو. فەرموو. بەیانی باش کاکە بەیانیتان سیار باش ئەحواڵتان زۆر چۆنە؟ بەخێر بێی. بەخێر زۆر بێی سپاس سەرچاو. بژی. سەرچاوەکانم مانگی بەخێر بێی. ڕەمەزانت پیرۆز بێ. لێوەش پیرۆز بێ ئیشاڵڵا بژی بەخێر بێی سپاس سەرچاو. دەکەم. زۆر بەڵێ. بەڕێز کاکە سیار عەلی بەڕێزتان وەکو توێژەری دەروونی ئەمڕۆ کۆمەڵێک گفتوگۆی زۆر باس باش ئەکەین لەسەر ئەو بابەتەی کە بەڵێ. پێشتر ئاماژەم پێکرد ئەو بەڵێ. کەسانەی کە ڕووبەڕووی فشاری شڵەژان ئەبنەوە. بەڵێ. هۆکار چییە کە زۆر کەسمان هەیە ڕووبەڕووی فشاری شڵەژان ئەبێتەوە؟ ئایا کاریگەرییەکانی چییە؟ بەڵێ زۆر سپاس. لە ڕاستیا بە پێناسەیەکی سادە و ساکار دەست پێکەین بۆ ئەوەی کە بەڕاستی هەموو بینەر بە ئاسانی لێی تێبگات. بەڵێ. یانی زۆر جارێ شڵەژان دەرەنجامی ئەوەیە کە بۆنمونە کەسێک کارێک ئەکات زیاتر لە پێویستی خۆی و پەستانێکی زۆر ئەخاتە سەر خۆی لەمەوە شڵەژان لە کەسەکان ڕووئەدات. یانی بە کورتی و پوختی ئێمە گەر بمانەوێت پێناسەکەی بکەین یا بڵێن شەرحی ئەم بابەتە بکەین ئێمە دەرەنجامی زۆربەی زۆری ئەو ڕووداوانەی کە ڕووبەڕوومان دەبنەوە لە ناوخۆ یا لە دەرەکی ئەوانەی کە ڕووبەڕوومان دەبنەوە کاریگەری ڕاستەوخۆیانە لەسەر ئێمە کە بۆ نمونە دەروونمان بشڵەژێ. هۆکارگەلێکی زۆرن بۆ ئەم بابەتە و بابەتێکی زۆریشن کەوا لە کەسەکان ئەکا بۆ نمونە هەم فشاری لەسەر زیاد کات و هەم تووشی شڵەژان و تووشی بارودۆخێکی دەروونی نەخوازراویش بێت. زۆر باشە زۆر کات ئێمە باسی کۆمەڵێ لەو دیاردانە ئەکەین کە لەلای مرۆڤەکان دروست ئەبێ یانی بەردەوام ئێمە هەوڵەین کە جەستەیەکی تەندروستمان هەبێ وەکو لایەنی مادیەکەی ئەمە جەستەمان وەکو لایەن بەس بە لایەنە مەعنەویەکەی زۆر جار باسی لایەنی دەروونی ئەکەین کە زۆر جار لایەنە دەروونیەکان واکا گرفتە تەندروستیەکانی جەستەشمان بۆ دروست ئەکا بۆیە بەداخەوە زۆر لای ئێمە ئەم بابەتە کزە وا ئێمانەوێ زیاتر گرنگی پێ بدرێ کە باسی شڵەژان ئەکەین یانی فشاری شڵەژان لای ئەو کەسانەی کە دروست ئەبێت ئایا لە بۆماییەوەیە بۆ ئەمێنێتەوە ئەم کەسە یاخود ئەم کەسە لە ترسێکەوە تووشی ئەمە ئەمە ئەبێت شڵەژان ئەبێت یاخود لە چیەوە تووشی ئەم حاڵەتە ئەبێت زۆر کات ئەڵێ زۆر کەس ئەڵێ لە خورپەیەکەوە یانی زۆر جار هەواڵێکی ناخۆشی پێڵێن ئیتر دوایەوە هەر شتێک ڕووبات دەنگێکی بەرز بێ یاخو دووسێ کەس بە دەنگی بەرز قسە ئەم کەسە ئەشڵەژێ یانی نازانێ ئەو شتانەی کە ڕۆژانە ئەیکات چیە چی کە لە پشت ئەمەوە هەیە وەکو هۆکار؟ بەڵێ لە ڕاستیا من لە قسەی یەکەم جارتەوە دەست پێکەم ئێمە ئەوەندەی کە زۆر جارێ گرنگی بە لایەنی تەندروستی جەستەی خۆمان دەدەین ئەوەندە گرنگی بە لایەنی دەروونی خۆمان ناین و بە پێی هەموو پێوەرە زانستیەکان تەندروستی دەروونی لە پێش تەندروستی جەستەیەوەیە چونکە ڕاستەوخۆ تەندروستی دەروونی کاریگەری لەسەر تەندروستی جەستەی ئێمە دروست دەکات و بە جۆرێکیش یانی زۆر جار هەیە 30% ئەو کەسانەی کە سەردانی دکتۆرەکان دەکەن، دکتۆری هەناوی یا هەر دکتۆرێکی ترەکە، 30% ئەو کەسانە هیچ نەخۆشیەکیان نییە، تەنها نەخۆشی دەروونیان هەیە کە بۆ نمونە وای لێکردوون سەردانی نەخۆشە باتنیەکان بکەن. چونکە یانی با بڵێین شڵەژانەکان، فشارەکان، سترێسەکان هەموو ئەو کاریگەر دەروونیانە ڕاستەوخۆ کاریگەری لەسەر جەستەی ئێمە دروست دەکات. لە ڕاستیا شڵەژان یانی هۆکارێکی زۆر هەن بۆی کە وا لە کەسەکە بکەن ڕووبەڕووی شڵەژانی دەروونی ببێتەوە. لە نموونەیەکی بەسیتەوە ئێمە دەست پێکەین یانی نەک ئەوەی بچینە سەر بۆ ماوەی یا بۆ نمونە خێزان چونکە هەموو ئەو ڕووداوانەی کە کاریگەری لەسەر کەسەکە دروست دەکات ڕاستەخۆ کاریگەری ئەگەر بۆ من لە حاڵەتی دووگیانیا بێ کە من زۆر جار قسەم لەسەر بابەتە کردووە لە حاڵەتی دووگیانی ئەگەر دایک بۆچی ئەڵێن لە ماوەی ئەو نۆ مانگەیە کە دایک دووگیانە بێت زۆر یعنی کەشێکی ئارام و لەباری بۆ بڕەخسێ بۆ ئەوی کە بەڕاستی ئەو فشار و ئەو شڵەژان و ئەو سترێسانەی کە ڕووبەڕووی ئەو خێزانە دەبێتەوە با بڵێن دایک بپارێزرێت لەو بابەتەوە و وا لە دایک بکرێ ڕووبەڕووی ئەم بابەتانە نەبێتەوە. بۆچی؟ لەبەرئەوەی کە ڕاستەوخۆ کاریگەری لەسەر مناڵەکە هەبێت. ئەوە لەسەر ئەوەی کە بۆ نمونە ئایا بۆماوەییە یان نا، یانی ئەوەیە کاریگەری هەر پرۆسەیەک یانی هەر بابەتێکی دەروونی کاریگەری لەسەر دایک دروست کات، ڕاستەوخۆ کاریگەری لەسەر مناڵەکە دروست دەکات ئەگەر دووگیان بێت لەو حاڵەتەیا. ئەمە لەو حاڵەتە دێ. بەڵام ئێمە زۆر جارێ لەوە دەست پێ دەکەین کاتێک کە بۆ نمونە تۆ کارێک ئەکەی با بڵێین هەوڵەدەی ئیبداعێ بکەی یانی بۆ نمونە وەکو مۆزەفێکی ئەم کەناڵە هەوڵەدەی کارێک ئەکەی زیاتر لە توانای خۆت بەکار بێنی هەوڵەدەی بەڕاستی جێگە دەستت دیار بێ هەوڵەدەی کە بەڕاستی شتێ بکەی جیاواز لە هاوڕێکانت یانی ئەم قوەی خۆتت خستۆتە کار بۆ ئەم کارە و دەتەوێ ئەم کارە بکەی شتێکی جیاوازتر بکەی بەڵام سەیرەکەی دامەزراوەکەی بۆ خۆی یا بەڕێوبەری شوێنەکە بە هەند وەری ناگرێ بێجگە لەوەش جاری وەستە زەنشت دەکات لەسەر ئەم کارە. تۆ چیت بۆ دروست دەبێت تووشی جۆرێ لە شڵەژانی ناوەکیە بی بەرامبەر بە خۆت یانی سەست دەکەی کە ینی خۆت جۆرێ دەچیتە ناو بابەی نائومێدیەوە ینی تووشی قەلەقیە بی تووشی خەمۆکیە بی یانی سەیرەکەی بەراوردی کارەکەی خۆت بۆ نمونە بەش بە بە دەرەنجامەکانی یا بە وەڵامەکانی بەرامبەرەکەت وا لێکە کە نائارامت کە ینی تووشی جۆرێک لە شڵەژان و با بڵێین بارودۆخێکی نەخوازراوت کا بۆیە زۆربەی زۆری ئەو شتانەی کە لەلای ئێمە دەگوزەرێن ئەو ڕووداوانە یا با بڵێن خورپەی کە جەنابت باسی کرد یا لەدەستدانی کەسێکی ئازیز یا بۆ نمونە کارێکی زۆر کە زیاتر لە قوەی خۆم بێ یا کارێک بکەم کە بۆ نمونە پێزانینی کەم بێ بۆ ئەم کارە هەموو ئەو جۆرە کارانە لە ڕاستیا کارگەری ڕاستەوخۆ لەسەر کەسەکە و و زۆر جارێ وا لە کەسەکە کە تووشی شڵەژانی دەروونی بکات و لەگەڵ ئەمەشا کە جنابت باستان کرد ئێوە باس لە فشار کرد کە فشاریش بە هەمان شێوە دەرەنجامی ئەو ڕووداوانەی کە لە دەرەوەی کەسەکە یاخود لە ناوەوەی کەسەکە ڕوو ئەدەن و کاریگەری لەسەر کەسەکە دروست دەکەن. ڕاستە. چونکە من فشار بۆ من دوو بابەتیە یانی دوو با دوو بار لە خۆی ئەگرێ یانی هەندێکیان ناوەکیە هەندێکیشیان دەرەکیە. ناوەکیەکە ئەوەیە کە بۆ نمونە ئێمە بە سلبی لە خۆمان ئەڕوانین یانی بۆ نمونە پێزانینمان نیە سەبارەت بە شتەکانی خۆمانمانە یا ئەو ئەو باشانەی کە هەمانە ئەو کارانەی کە هەمانە ئەو ژیانەی کە ئێمە هەمانە قەدری نازانین ئەمە فشارە ناوەکیەکەیە وە دەرەکیەکەش ئەوەیە کە ڕۆژانە ئێمە ڕووبەڕووی کەسەکان دەبینەوە یا با بڵێین تانە و تەشەر ئەبینەوە پێزانینمان کەمە یانی ڕووبەڕووی حەدەسێک ئەبینەوە لەدەستدانی کەسێکی ئازیز یا ڕووداوێکی نەخوازراو یا ڕووداوێکی نەخوازراو ئەبینین یا خۆمان ڕووبەڕووی بینەوە هەموو ئەمانە کاریگەری لەسەر کەسەکە دروست ئەکات. باشە کاک هەستیار لە ڕووی زانستی دەروونناسییەوە بە بۆچوونی تۆ ئەوەندەی من گوێم لە قسەکانی بەڕێزت بوو تەنیا ئەو کەسانە ڕووبەڕووی فشاری دەروونی ئەبنەوە کە بیانەوێت کارێکی باشتر بکەن، وەکو چۆن وتت ئیبداعێکی زیاتر بکەن لە کارەکەیانا لە نێو دامەزراوە و دەزگایەکا، یاخود هەموو کەسێک ڕووبەڕووی فشاری دەروونی ئەبێتەوە؟ نا بە دڵنیایەوە، کەم تا زۆر زۆربەی زۆرمان ڕۆژانە نەبێ هەفتانە بەم باردۆخە تێپەڕەبین. چونکە ئێمە ڕاستی شڵەژانمان هەیە کاتیە یانی ئەوەی کە بۆ نمونە ئەکەوی یا با بڵێین سەوتێک یەتە پێشەوە تووشی دەنگە دەنگێک بی یا تووشی حادیسێک بی شڵەژانمان هەیە کاتیە و ئەوانەن کە بۆ نمونە بە کاتی تێپەڕەبن. بە تایبەت ئەوەی کە لە ناو کۆمەڵگەی خۆمانا زۆر کات کە حەدەسێک ڕوویا ڕووداوێک ڕوو ئەیا هەمووی لە دەوری ڕووداوەکە کۆ بنەوە یان کەسێک کە خوانەخواستە ئەکەوێت هەر لە ناو دەزگاکەی خۆیا ڕەنگە چەند کەسێک بە شێوازێکی تر تەماشای بکەن ئەمەش تووشی شڵەژانی ئەکات. بە تەئکید، بە دڵنیایەوە ئەمە ئەو شڵەژانە کاتیانەن کە بۆ نمونە ئینسان بەسەریا تێپەڕەبێ ڕۆژانە چونکە ئەو ئەو شڵەژانانە ئێمە ناتوانین لەسەریا بوەستین یا پەیوەندی بە ئاستی سەقافی کەسەکەوەیە یا بۆ نمونە کاریگەریەکانی لەسەر کەسەکە کەمە بەڵام هەندێک شڵەژانمان هەیە بۆ نمونە مەودا درێژە لە ڕاستی ئەمە کاریگەری ڕاستەخۆ لەسەر کەسەکە دروست دەکات هەم لە ڕووی جەستەیەوە و هەمیش لە ڕووی دەروونیەوە. یانی زۆربەی زۆری ئەو کەسانەی کە بۆ نمونە تووشی فشار یا تووشی شڵەژانی دەروونی ئەبنەوە لە ڕووی جەستەیەوە کۆمەڵی نیشانەی زۆر لەسەر ئەم کەسە ڕوو ئەدات و پێوەی دیارە و کاریگەریشی لەسەر دروست کردووە و زۆر جارێ وای لێ کردووە کە بۆ نمونە پانا بۆ زۆر شوێنی تریش بەرێ بۆ چارەسەرکردنی گرفتە جەستەیەکانی. ڕاستە. لە ناویشیا کۆمەڵێک گرفتی ترمان هەیە کە دەروونییە ڕووبەڕووی کەسەکە دەبێتەوە. بۆیە کەم تا زۆر ئێمە بەڕاستی یانی لێتان نەشارمەوە زۆربەی زۆرمان تووشی شڵەژانی دەروونی ئەبین و چونکە وەعیمان هەیە ئاگاییمان هەیە یا بە تێڕوانینمان هەیە بۆ ڕووداوەکانی چواردەورمان مادەم وەعیمان هەیە و ئاگاییمان هەیە و درک ئەکەین بە ڕووداوەکانی چواردەورمان بە دڵنیایەوە تووشی شڵەژان ئەبین تووشی فشارەکان ئەبینەوە. زۆر باشە زۆر کات باسی شڵەژان ئەکەین یاخو گرفتە دەروونیەکان ئەکەین ئەمە بەتایبەتی ئەگەر بیخەینە لای چینێکەوە کە ئەویش چینی هەرزەکارە لەوەی کە گۆڕانکاریە جەستەیەکان تیانا ڕۆیا لەوەی کە ئیتر لە تەمەنێکایە بڕیار لای خۆیەتی لای خۆی نیە لەگەڵ خێزانا بڕوا یاخو نەڕوا زۆر زان زۆر جار لەیا فشارێک دروست دەبێ فشاری شڵەژانە ئەم گەنجە ئێستا گەر بۆ نمونە لە چەند گەنجێک بپرسی بڵێ بۆچی تۆ هەموو کاتەکانت لە کافتریایەک یاخو لە شوێنێک یاخو زۆر کات کۆمەڵە ڕێگەو لە دەست داوە کۆمەڵە ڕێگەی کەو گرتووە ئەڵێ جوابەکەی ئەڵێ خۆشم نازانم چی ئەکەم یانی توشی شڵەژانێک بووە کەوتۆتە بارێکی دەرونیەوە کە خۆشی بۆ لێ دەرناچێ کەواتە ئێمە چەند گرنگە یانی بەتایبەتی لای هەرزەکارەکانمان بە شێوەیەک مامەڵەیان لەگەڵاکەین کە مامەڵەیەکی زۆر توند نەبێ کە هەموو دەرگاکانی لێ داخەین توشی شڵەژان بێ و مامەڵەیەکیش نەبێ کە هەموو سنورەکانی بۆ بکەینەوە وەختێک خۆی بگرێتەوە کە نەزانێ چی کردووە بە تایبەتی لای ئەم چینە زۆر ڕەنگدانەوەی هەیە چونکە بەردەوام توێژینەوە لە لای ئەم چینە ئەکرێ لەبەرەی گۆڕانکارییەکان لای ئەوان دەست پێکا ئایا ئەچێ بۆ تەمەنی گەورە بوون ئایا یان پێشینەیەکی باشی هەیە و پایەیەکی باشی بۆ داناوە خێزان کە بتوانێ تووشی ئەو دیاردانە نەبێت؟ بەڵێ بە دڵنیایەوە بۆ هەموو قۆناغەکان پەروەردە زۆر گرنگە و بە تایبەت پەروەردەی دەروونی زۆر زۆر گرنگترە یانی کاریگەری ڕاستەوخۆیە لەسەر کەسەکان وەکو جەنابت باست کرد لە سەرەتا ئێمە بەداخەوە زۆر کەم هۆشیاریمان هەیە لەسەر پەروەردەی دەروونی تەندروستی دەروونی با بڵێن لەلای خۆمان ئێمە بۆ نمونە ئەگەر. لانی کەم هۆشیاریمان هەبێت سەبارەت بەم بابەتە، قۆناغەکانی تەمەنی مناڵ ئەزانین چۆن بەڕێ بکەین و چۆن ئەزانین چۆن لەگە قۆناغەکانی تەمەنی مناڵا هەڵبکەین. لە ناویشا قۆناغی هەرزەکاری کە قۆناغێکە زیاتر ڕووبەڕووی ئەم بارودۆخە ئەبێتەوە کە لە لە ڕووی زانستیەوە پێی دەگوترێ قۆناغی ئاڵتونی چونکە لە کەف و کوڵایە لە قۆناغێکە کە بۆ نمونە یانی توانای زۆر کاری هەیە کە با بڵێین شۆکێنەرە یانی لە توانای کەسێکی ئاساییا نیە زۆر کارەکە توان بیکا بەڵام بروی ئێمە هۆشیاریمان نییە سەبارەت بە تەندروستی دەروونی چۆن بتوانین مامەڵە بکەین لەگەڵ ئەم هەڵچوونانەیا، چۆن بتوانین مامەڵە بکەین لەگەڵ ئەم با بڵێین فشارانەی ئەم ئینفیعالاتانەی کە گەنجەکانمان ئەیکەن، لە ڕاستیا زۆر جار ڕووبەڕووی ڕەخنە و توانج ئەبێتەوە هەرزەکارەکە، یانی بارودۆخێکی بۆ دروست دەکەین کە تووشی شکانەوەی دەکەین کە زۆر جارێ ئەم شکانەوانە بۆ مەدە الحیاتە یانی تا کۆتایی تەمەنی کاریگەری لەسەر دروست دەکا، چونکە هەندێک هەندێک شت هەیە لە قۆناغی هەرزەکاریا کە ڕووئەدا ئێمە بە ناهۆشیارانەوە مامەڵەی لەگەڵ ئەکەین یانی ناتوانین وەکو پێویست تێبگەین یانی من زۆر کاتێک کە لەم بوارەشا کارم کردووە دایک و باوکەکە بانگ ئەکەم ئەڵێم تۆ زانیاریت هەیە لەسەر قۆناغی هەرزەکاری کە کاتێک قسە بۆ ئەکا هیچ زانیاریی لەسەر قۆناغی هەرزەکاری نییە و ئەم نەیخوێندوو و ناشخوێنێتەوە لەسەر قۆناغی هەرزەکارێکە. تۆ نەیشی خوێنیت و ناشخوێنیتەوە لەسەر قۆناغی هەرزەکارێکە و تووشی بارودۆخێکیش ئەبێت کە بەڕاستی بۆ ئەم نەخوازراوە وەکو دایک و باوکێک لەڕاستیا دڵنیات دەکەمەوە هەموو مامەڵەکردنەکانمان لەگەڵ ئەم قۆناغە بە هەڵە ئەیکەین چونکە ناتوانین وەکو پێویست مامەڵەیەکی دروست لەگەڵ ئەم قۆناغە بکەین بۆیە زۆر جارێ هەڵچوونەکان لە قۆناغی هەرزەکاریا با بڵێین شڵەژانەکان لێکەوتەی خراپتری هەیە وەکو لە قۆناغەکانی ترا چونکە ئەم هەرزەکارەکە بۆ خۆی بۆ نمونە شتەکەی بە ڕەوای خۆی بینێ و خۆی بە ڕاست دەزانێ لەسەر ئەم بابەتە و زانیاریی کەمیشی هەیە سەبارەت بە قۆناغەکە خودی خۆشی چونکە ئێمە وەکو دایک و باوک کەمترین زانیاری ئەدەینێ بۆیە کە ئەم کەمترین زانیاری دێنێ زۆربەی کاتێ ڕووبەڕووی کۆمەڵە بارودۆخە بێتەوە کە خۆشی وەکو جەناب باسی کرد خۆشی لە داهاتوو ئەڵێ من نازانم بۆچی ئەم شتانە ئەکەم خۆی زۆر کاتێک خۆی گەڕێتەوە ئەناڵێنێ بەڵام. کاکە سیا زۆر جار ببورە ئەگەڕێینەوە بۆ سەرەتاکەی یانی بەڵێ گەڕێت بەتەئکید. سەرچاوەکەی یانی بۆچی نایزانین ئەمە بەڵێ. ئەمەش پرسیارە بۆچی نایزانین کە مامەڵەیەکی تەندروست لەگەڵ ئەم تەمەنی هەرزەکاریە بکەین یانی زۆر کەس هەیە ئەیزانێ بۆ ئەوەی زانێ بۆ ئێمە نا ئەبێ بگەڕێین بە دوای ئەوەی کە هۆکارەکەی چیە نایزانین ئایا ڕاست. لەو تەمەنەیە بۆی کە زۆر جار نەبێتە ئەوەی دەنگە دەنگ و لێکترازاندن و مناڵەکەم دوور نەکەوێتەوە لێم و یاخود زۆر جار کچەکە ئەمەنە کپت کراوە تەنانەت کۆمەڵێ شتی تایبەتی خۆشی هەیە ناتوانێ زۆر جار دەری ببڕێ یانی تەمەنێکی زۆر زۆر هەستیارە کە ئەبێ زۆر زۆر ئێمە درک بە بابەتەکانی تری بکەین یاخود بۆ ئەوانەی کەی زانن ئایا پێشتر ئەوەی کە باسی ئەکەن کردوومانە بە هاوڕێی خۆمان یان وامان لێ کردووە کە ڕێگای گفتوگۆی لەگەڵا بکەینەوە بتوانێ کۆمەڵێ کێشەی لای خۆمان باس کا یان هەر ترسانوومانە ئەگەر شتێکی زۆر زۆر سادەش بکا ئەو شتە سادەی وا بشارێتەوە کە هیچ کاتێ نەتوانێ شتەکانی خۆی با بە دەستەوە. وەڵا بە دڵنیایەوە بەداخەوە ئێمە زۆربەی زۆرمان یانی هەرچەندە ئێمە زۆر جار گلیمان لێ کرد لەسەر ئەم بابەتە بەڵام زۆربەی زۆرمان ئەم پەروەردەی کە ئێستا نەوەکانی خۆمان دەکەن هەر ئەو پەروەردەیە کە ئێمە کاتی خۆی پێ پەروەردە کراوین یانی من چۆن لە هەشتاکانە پەروەردە کراوم هەمان ئەو سیستەمە هەوڵ دەم هەر ئەم پەروەردەی ساڵی هەشتاکان بۆ ساڵی بۆ ساڵی 2023 بیگونجێنم لە کاتێکە کە یعنی دنیایەک جیاوازی هەیە دنیای گۆڕانکاری هەیە پێشکەوتنەکان بە جۆرێکن کە تۆ فریان ناکەوی یانی ناگەیتەوە ئاستەکە بۆ چۆن پلان و بەرنامە دابنێی ئەوەی کە ئیزانێ بەڕاستی توانیویەتی خزمەتی خۆی و خزمەتی مەعریفەکە و زانستەکەی خۆی بکات بۆی بتوانێت یارمەتی خۆی بات بۆی چۆن بتوانێت قۆناغەکانی خێزانی بە سەرکەوتوانە تێپەڕێنێت ئەوەی کە نایزانێت لە ڕاستیا پرسیاری لێ بکە ئەیزانێ هەر خۆی پرسیاری لێ بکە غرورێتێک وای لێ کردووە ئەڵێ من ئەیزانم چۆن نایزانم بەڵام کاتێک کە دەرئەنجامەکەی ئەبینی تۆ ئەزانین کە ئەم پەروەردەکردنەکە نازانن بۆیە مهمی زانینی ئێمە لەوەدایە کە بتوانین خۆمان لەگەڵ گۆڕانکاریەکانا بگونجێنین زیاتر بخوێنینەوە سەبارەت بە قۆناغەکانی هەرزەکاری ینی ئێستاش بڕۆ لە زانکۆکانە بەداخەوە لە ناوەندە ئەکادیمیەکانیشا بڕۆ ئێستا ئەحسا بکە داتا بکە یانی ڕاپرسێ بکە کەمترین کەسمان دەخوێنێتەوە لە بواری زانستی دەروونناسیە لە بواری پەروەردەیە لە بواری ئەم شتانەی کە لە ڕاستیا باشترین خۆراکن بۆ ژیانی حەیاتی ئێمە ئەوەی کە زۆر گرنگە بۆ ئێمە کە بتوانین با بڵێین کاتی پێوە تەرخان کەین پەروەردەکردنە. ئێمە ئامادەین بۆ سەیرانێک دوو وەرەقە سێ وەرەقە سەرف بکەین، ئامادەین بۆ ئەچینە شوێنێکی تر و دوو وەرەقە سێ وەرەقە سەرف بکەین، بەڵام ئامادە نین بۆ نمونە بەشداری خولێکی پەروەردەیی بکەین، بەشداری خولێکی دەروونی بکەین، بەشداری بۆ نمونە خولێکی قۆناغەکانی تەمەنی هەرزەکاری بکەین، ئێمە ئامادەین کەمترین کات ئامادەییمان تیا لەسەر ئەم شتە. کاتێک کە دەورەیەکی لەمە ئەکرێتەوە بڕۆ سەیری کە شەش کەس حەو کەس بەشداری ئەکا. یانی ئەویش ئەو کەسانەن کە جەناب باسی کرد یانی ئاستی وەعییان بە جۆرێکە کە دەزانن ئەمە دەردێکە کە لە دواهاتووە تووشی دەبێت و زەحمەتە چارەسەریشی بکا. باشە. کاک هەستیار لێرە پرسیارێک یەتە پێشەوە، کەم تا زۆر ئەوەی کە بەدی ئەکرێت لە نێو کۆمەڵگەی خۆمانا زۆر کات هەیە چەندین دیبەیتی جیاواز یاخود سیمیناری تایبەت لەسەر فشاری دەروونی بەڕێوە دەچێت هەر خۆمان وەکو دەزگای میدیایی کوردسات چەندین سیمیناری تایبەتمان کردووە لەسەر فشاری دەروونی ئەو کەسانەی ڕووبەڕووی فشاری دەروونی ئەبنەوە ئێمە ئامادە بووین لە لەو سیمینار و کۆنفرانسە تایبەتە و چەندین کەسی باشیش زانیاری باشیان بەخشیوە بەو کەسانەی کە ئامادەی نێو سیمنار و کۆنفرانسەکە بوون. پێت وا نییە ئەوانەش هەنگاوێکی گرنگە کە نراوە بۆی هەر تاکێکی نێو کۆمەڵگا ئایا چ هەرزەکار بێت چ تەمەنێکی تر بێت بتوانێت سوودمەند بێت لە تەواوی ئەو بارودۆخەی کە ڕووبەڕووی ئەبێتەوە لە فشاری دەروونییە؟ ئەمەش هەنگاوێکە کە نراوە. بەڵێ بە دڵنیایەوە هەموو هەنگاوێک جێگەی تەقدیر و جێگەی بەرز نرخاندنە یانی ئێمە خوا نەخواست لە هەنگاوەکان کەم ناکەینەوە بەڵام من نمونەیە بۆ جەنابت باس دەکەم تۆ کاتێک کە سمینارێک ئەکرێ بۆ نمونە لە هۆڵی داوا ئەکرێ با بڵێین لە هۆڵی ڕامادا ئەکرێ ئەم سمینارە کە ئەکرێ دڵنیا بە لەوەی کە لە سەتا نەوەتی ئەو کەسانەی کە دێن ئاستی وەعیەکیان زۆر بەرزە یانی ئاستی هۆشیاریان بەرزە یانی دەکرێ بۆ نمونە لە کەمترین کاتە لە پەیامەکە تێبگەن یاخود بۆ نمونە خۆی زانیاریە سەبارەت بە بابەتەکە بەڵام ئەی لە سا حەفتاکەی دەرەوەی ئەم کۆڕەکە بۆ نمونە کۆمەڵگای ئێمەی دەرەوەی خێزانەکانی ئێمە چۆن لە فشاری دەروونی و لە سترێس و لە قۆناغەکانی هەرزەکاری و لە لە پەروەردە و لەو شتانە تێبگا ئەی ئەوە چۆن بکات ئەو کات لە ڕێگەی ڕاگەیاندنەوە ناتوانرێت کە بۆ نمونە لە ڕێگەی ڕاپۆرتێکەوە پیشان بدرێت ئەو کاتە بەڵێ بە دڵنیایەوە ئاخر خۆی بەشێک لە با بڵێین وەعیەکان ئەمەیە کە تۆ لە ڕێگەی سیمینارەکان و لە ڕێگەی ئیعلامەوە ئەیکەی کە کەناڵی کوردسات یانی خۆشبەختانە یەکێکە لەو کەناڵە زۆر جوانانەی کە توانیوێتی ڕۆڵێکی زۆر باشی هەیە لە بواری پەروەردە و لە بواری زانستی دەروونناسی و کۆمەڵناسی و لە بۆ هەموو بوارەکانە ڕۆڵێکی زۆر باشی گێڕاوە بەڵام ئێمە بیرمان نەچێت یانی هەندێ پرۆسە هەیە بەڕاستی پەروەردەکردنە یانی ئێمە دەبێت لە ناوەندەکانی خوێندنەوە زانستی دەروونناسی، پەروەردەی دەروونناسی، پەروەردەی تەندروستی دەروونی دەبێت لە ناوەندەکانی قۆناغەکانی خوێندنەوە دەست پێ بکەین. چونکە بە تەنها بۆ نموونە لە قۆناغی تەمەنێکی گەورەیا بتەوێت پەروەردەی کەسەک بکەیت زۆر زۆر زەحمەتە. یانی بەڕاستی ئیشەکان قورسن یانی ئاسان نییە. بۆیە کاتێک کەسێک کە تووشی شڵەژانی دەروونی ئەبێ یا تووشی فشاری دەروونی دەبێ ئەگەر خوا نەخواست بەردەوام بێت لەسەر ئەمە و خۆی هەوڵی چارەسەرکردنی ئەم بابەتە نەدا، بە دڵنیایەوە دەبێتە بە یەکێک لە نەخۆشی و سەرچاوەی بەشێکی زۆری نەخۆشیەکانی تریشە. یانی هەر بە تەنها بە نەخۆشیەکەی خۆی ناوەستێتەوە، سەرچاوەی بەشێکی زۆری نەخۆشیەکانی تریشە. بۆیە ئەوە ئەوە ئێمەین زۆر جار هەیە هەتا ماندوو نەبین، شەکەت نەبین، پەکمان نەکەوێ و نەبێتە عەیبە هەوڵ نادەین بۆ چارەسەرکردنی ئەم شڵەژانانە یا ئەم فشارانەی کە ڕووبەڕوومان خۆی زۆر دەبێتەوە. جاریش باسی ئەوە ئەکرێ کە تۆ کۆنفڕانسەکەی، سمینارەکەی ئەبێ دەرەنجامێ بێ. من دانانیشم شت بخۆم. من ئەمەوێ کێشەیەک چارەسەر بکەم. یانی ئێستا زۆر جار ئەگەر ئێمە بە دوای ئەو بابەتانەیا بڕۆین کە لە جیهانا کاری لەسەر ئەکرێ، بە تایبەتی ئەو وڵاتانەی کە ڕێژەی دانیشتووان و فشارێکی زۆریان لەسەرە. ئێستا ولایەتە یەکگرتووەکانی ئەمەریکا تاز بەڕێزتان لەوانەش ئاگادار بن تازەترین چارەسەرە دەروونیەکانی هێناوەتەوەی کە نە دەرمانە نە ئەوەیە کە ئەم کەسانە بە شێوەی مامەڵەیان لەگەڵ کەی لە کۆمەڵگا جیایان کەیتەوە نەخێر شوێنێکیان بۆ دروست کە ئەم کەسانە خۆیان بەریەک بکەون من و کاک هەستیار یەکەمان کێشەیەکمان هەیە دائەنیشین لە ڕێگەی ئاگرێکەوە لە ڕێگەی ئەوەی میوزیکێک لێین لە ڕێگەی کۆڕێکی شەوێکەوە دانیشین دەردە دڵی بۆ یەکترەکەین ئەم دەربڕینە بەشێکە لە چارەسەر. ئەم خۆ خاڵی کردنەوە بەشێکە لە چارەسەر. من دانانیشم تۆ بۆچوونی خۆتم پێ بڵێ من بۆچوونی خۆت بە تۆ بڵێم. ئەی نێوەندەکەمان چۆن چارەسەر کەین؟ کەواتە لێرەیا گرفتەکە ئەوەیە کە ئێمە ناگەڕێین بە دوای خاڵە سەرەکیەکەیا. کەواتە ئەم خاڵە سەرەکیانەی کە لای ئێمە هەیە ئەبێ چۆن هەوڵی بۆ بەین کاک هەستیار؟ ئەبێ هەوڵی بۆ بەین چۆن مناڵەکەمان ئەڵێ قەمسەڵە لەبەر کا بۆی سەرماو نەبێ. مناڵەکەشمان کە لە ماڵەوە هاتە پۆلەوە چووە سوچێکەوە گۆشەگیر بوو ئەبێ لێوەش لێی بپرسینەوە بۆچی گۆشەگیرە؟ ئەمە چۆن ئەم دوو بابەتە تێکەڵ یەک بەڵێ بکەین؟ دەست خۆش بێ بۆ ئیزافەیە. لە ڕاستیا ئێستا گەر دیقەت بێتێ زۆربەی زۆری خێزانەکانی ئێمە کەمترین کات گفتوگۆیان هەیە، کەمترین کات بەیەکەوە دانیشن قسە ئەکەن چونکە یانی دوو دنیای جیاوازن. هەر بۆ خۆی دانیشتن و قسەکردن و دەردە دڵ بۆ خۆی یارمەتیدەرە بۆ ئەوەی کە بەڕاستی کەسەکە لانی کەم سترێسی لەسەر کەم بکەیتەوە لانی کەم فشاری لەسەر کەم بکەیتەوە ئێمە ناڵێین بۆ نمونە چارەسەری تەواوەتیەکە بەڵام لانی کەم سترێسەکەی لەسەر کەم ئەکەیتەوە تۆ هەر کاتێک کە تووشی بارودۆخێکی دەروونی ئەبی بۆ نمونە تووشی شڵەژانێک ئەبی کاتێک کەسێکی متمانە پێکراوی خۆتت هەیە کەسێکی ئازیزی خۆتت هەیە ئەچی بۆی بازەکەی یەکسەر دوای ئەڵێ ئۆخیش هەست بە ئیسراحەت دەکەم یانی هەست بە زۆر ئیسراحەتێکەی بەڵام ئێمە گەر بگەڕێن بەدوای بەڕاستی پێڵم چارەسەرەکانە، بگەڕێین بەدوای ئەوەی کە ئێمە چی بکەین بۆ ئەم هەنگاوانە، لە ڕاستیا ئەبێ ئاستی هۆشیاری خۆمان بەرز بکەینەوە، ئەبێ بزانین سترێس چییە، ئەبێ بزانین شڵەژان چییە، ئەبێ بزانین فشار چییە، ئەبێ بزانین ئەم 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 ئەو بارودۆخەی کە ڕوو لە تۆ دەکات چییە؟ لە کوێوە سەرچاوەی گرتووە؟ یانی ئەمانە چین وای لە تۆ کردووە کە بۆ نموونە بێتاقەتی کردووی، نائومێدی کردووی کە ژیانی لێ تێکداوی یا بۆ نموونە ئارەزووی خواردنی تێکداوی، خەوی تێکداوی کە بۆ نموونە وا لێ کردووی کە یانی نەتوانی پەیوەندیە کۆمەڵاتەکانی وەکوو پێویست ئەنجام بەی. یانی هەموومان ئەزانین. بڕوا بکە زۆربەی زۆرمان کاتێک کە ڕووبەڕووی هەرێکێ لەم بارودۆخانە ئەبینەوە ئەزانین کە بەڕاستی شتێک هەیە لە ناخمانا کە بۆ نمونە بەڕاستی ئیفلیجی کردوین، شەکەتی کردوین، ماندوی کردوین. ڕاستە زۆر بۆ ئەم باش. حاڵەتانە ئێمە زۆر جار هەیە خۆشبەختانە کەم تا زۆر خێزانەکانی ئێمە ئاستی هۆشیاریان گەشتۆتە ئەو ڕادەی کە ئەزانێ مناڵەکەی لەسەر ئەوەی کە لە سوچێکا دائەنیشێ و تێکەڵاو بە خێزانەکە نابێ یا بۆ نمونە هەڵسوکەوتی گۆڕاوە یا بۆ نمونە قسەکردنی گۆڕاوە یا بۆ نمونە کۆمەڵێک شتی ڕوویاوە جیاوازە لەوەی کە بۆ نمونە لە ماوەی دوو هەفتە پێش ئێستا ڕاستەخۆ هانا دەباتە بۆ لای چارەسەرکارێکی دەروونی یا بۆ لای دکتۆرێکی دەروونی یا بۆ لای توێژەرێکی دەروونی هەوڵەدا کە بەڕاستی گرفتەکەی بۆ باس کا بۆی کە بزانێت چۆن چارەسەری کا. ڕاستە. من هەر لە بواری کارکردنی خۆشمان زۆر جارێ ئێمە دوای سێ چوار جەلسە دانیشتن ئەنجا دەزانین هۆکارەکەی ئەو بێتاقەتیەی مناڵە یا بۆ نمونە ئەو بڕیارەی کە مناڵەکە داوێتی کە ناچێ بۆ قوتابخانە یا بۆ نمونە قوتابخانەی خۆش ناوێ یا یا بۆ نمونە زۆر ئەگری یا ئەم شتانە دوای سێ چوار جەلسە ئەنجا زانین هۆکارەکە چیە یان لە کوێوە سەرچاوەی گرتووە زۆر باشە. بۆیە زۆر زەحمەتە دایک و باوک یەعنی بە ئاسانی بتوانن لە فشارەکانی مناڵەکە یا لە سترێسی مناڵەکە یا لە هەڵچوونەکانی یا لە شڵەژاکانی تێبگەن ئەگەر کە لە حاڵەتێکە ئێمە نەتمانتوانی تێبگەین ڕاستە زۆر ئاساییە کە بۆ نمە هانا بۆ کەسێ بەرین کە یارمەتیدەرمان بێ بۆ ئەوەی کە بزانین ئەم شڵەژانە لە کوێوە سەرچاوەی گرتووە یا بۆ نمە بەڵام ئەگەر هۆکارەکانی تێشی چین. نەگەین و بەردەوام بێت ئەمە گرفتەکە لای مناڵەکە زیاتر بە ڕەنگدانەوەی. دڵنیایەوە ئێمە زۆرێکمانە دەبێتە نەخۆشی ئەو کاتە ڕاستە. بە ڕاستی ئەبێ لە لای دکتۆری دەروونی بۆ نمە عیلاج وەرگرێ و لەگەل ئەوەی عیلاجەکەش ئەبێ بە ڕاستی ڕاوێژی دەروونی وەرگرێ لە ڕاستیا پرۆسەکە قورستر ئەبێ بۆ ئەم یانی هەم ئەبێ ڕاست. دکتۆری دەروونی سەرپەرشتی بکات و عیلاجی باتێ و هەم ڕاوێژکاری دەروونی و خێزانیش ئەبێ ئاستی هۆشیاریی زیاتر بەرز کەینەوە بۆی کە چۆن تەعامول باش کە لەگەڵ ئەو بارودۆخە. زۆر باشە کاک هەستیار بەو وتەی بەڕێزتا زۆر کات هەیە لە نێو خوێندنگاکانا لە نێو ناوەندەکانی خوێندنا ئیستا توێژەری دەروونی و یان ئەو کەسانەی کە لە بواری دەروونیا کار ئەکەن وەک ئەوەی کە ئاماژەت پێ کرد ڕەنگە کەسێک کە فشاری دەروونی هەبێت سەردانی لای توێژەرێکی دەروونی بکات سایکۆلۆژیای کەسەکە بەرامبەر ئەو کەسەی کە فشاری دەروونی هەیە ڕەنگە ئەو کەسەی کە ڕووبەڕووی فشارە دەروونیەکە بێتەوە زۆر کات هەیە سایکۆلۆژیای بەرامبەر ئەخوێنێتەوە تووشی نامۆبوون یاخود تووشی سترێسیەک ببێت بە باشی بابەتەکە تێنەگەیەنرێت لەلایەن توێژەرە دەروونیەکەوە بۆ کەسی فشاری دەروونی ئەمە زۆر کات لەلای خوێندکارەکانمان بەدیەکرێ ئەچێتەوە ماڵەوە بۆ لای خیزانەکەی باسێکا بۆ ناڵێ دایکە من هەستەکەم ئەو کەسەی کە توێژەری دەروونیە لەنێو خوێندنگاکەیە هەستەکەم بە باشی بابەتەکانم بۆ ڕوون ناکاتەوە ئەمەش هەیە ئەمەش بابەتێکی گرنگە یان ئەو کەسانی کە پزیشکی دەروونین ڕەنگە زۆر کەسمان هەبێ نەتوانێت بە باشی تێگەیاندنێکی باش بۆ ئەو کەسە دەرببڕێت کە دووچاری فشاری دەروونی بۆتەوە بۆ ئەوەی ڕێگە چارەیەکی دروستی بۆ نیشان بدات ئەمە چۆن بەڵێ ئەبین؟ تەبەن خۆتان ئەزانن ئاگاداری بارودۆخی قوتابخانەکانن یانی شتێکی غەریبە نیە ئێمە 300 400 تەلەبەیە یەک توێژەری تیا تۆ 300 400 تەلەبەت هەبێ یەک توێژەرت هەبێ و لەگەڵ ئەوەشا کە ئەم توێژەرە بۆ نوێ کۆمەڵێ ئیشی ئیداری کەی هەیە لەناوە من پاکانی بۆ ناکەم بەڕاستی پێڵم بەڵام بارودۆخەکەم ئاگادارم زیاتر لە 5000 قوتابخانەی لەم کوردستانە توێژەری دەروونی هەرتیان توێژەری هەرتیان نیە نەکە توێژەری دەروونی توێژەری تیان نیە و تۆش ئەگەر بەڕاستی بتەوێ دابنیشی بە دیار تاک بە تاکی ئەوەی کە ئێمە بزانین بارودۆخەکەی چۆنە، هەڵسەنگاندنەکەی چۆنە، لە ڕاستی ئەمە کاتێکی زۆری ئەوێ، یانی هەڵسەنگاندنی بارودۆخی کەسەکە یا بۆ نموونە تێگەشتن لە بارودۆخی دەروونی کەسەکە شتێک نییە بە کون فەیەکونێ من بڵێم وەڵا تەواو. من ئێستا یەک نموونەم بۆ جەنابت باس کرد، بۆ خۆم معالجی نەفسیم، چارەسەرکاری دەروونیم، یانی دوای سێ جەلسە، سێ دانیشتنی سەعات سەعاتی، ئەنجا من لە مناڵەکە تێدەگەم هۆکارێکی نەچوونی مەکتەبەکەی بۆ چێکردەوە. ڕاستە. جاری وایە پێنج جەلسەش دانیشی، جاری وایە پێنج سەعات لەگەڵیا دانیشی. بۆیە ئەگەر توێژەرەکە دایبنێین سەعاتێ لەگەڵ ئەم تەلەبەیە دابنیشێ، لە ماوەی ئەو سەعاتە سی جار دەرگاکەی باشە لێکەن و یانی. زۆر کاتێ کاک هەستیار یەعنی توێژەرە دەروونیەکە یەعنی لەگەڵ ڕێزم بۆ بەڕێزت کە بەڕێزتان توێژەری دەروونین تاقەتی ئەوەی نیە دابنیشێ گوێ لە ڕووداوەکەی ئەو کەسە بگرێ کە فشاری دەروونی هەیە ڕەنگە هەر لەلای خۆمان ئەڵێ بەڕێی ئەکات دواجار ئەو کەسە ناتوانێ ڕێگە چارەیەکی دروست بدۆزێتەوە من مەبەستەکەم ئەوە بەڵێ بوو. بە دڵنیایەوە وایە بەڵام با ئێمە بۆ نمونە حەقیش بەو بەین لە هەندێ بابەتە بەڕاستی پێڵم چونکە خۆ دەزانی ژینگەی ناوەندەکانی خوێندن یا ژینگەی کارکردن بۆنمونە زۆربەی کاتێ بۆ توێژەرەکان لەبار نییە بەڕاستی پێڵم یعنی ئەگەر دیقەت بێتێ بەشێکی زۆر کەمی ناوەندەکانی خوێندن ئەو دەسەڵاتە ئەدەن بە توێژەرەکان بۆ نمونە بە ئیسراحەت دانیش ممارەسە بکەن. هەر بۆ زانیاری بەڕێزت تا ئێستاش بەشێکی زۆری توێژەرەکان هەر شوێنیان نییە دابنیشن یانی لە هۆڵەکانا دائەنیشن لە ڕاڕەوەکانا لە ژێر قادرمەکانا لە سەر جا بێ قادرمەکان شوێنی دانیشن تایبەتی خۆیان ئەبێ هەبێ. شوێنێکی ئەکادیمی بێ هەتا ئێستاش بۆ نمونە بەداخەوە زۆربەی زۆری هەم بەڕێوەبەری دائیرەکان و هەم بەڕێوەبەری قوتابخانەکان و هەموو ئەو بەڕێوەبەرانەش تا ئێستاش لە مەفهومی تەواوەتی کاری توێژەری دەروونی تێنەگەشتوون. ئەگەر یان دیقەت دیراس بێتێ من حەز دەکەم وەکوو کەناڵی کوردسات بەڵێ. یانی ڕاپرسییە بکەن سەردانێ بکەن بەڵێ. زۆربەی زۆری ژووری توێژەرە دەروونیەکانی ئێوەی نییە هەر تیا دابنیشی هەر توێژەرەکە بۆ خۆی تووشی شڵەژان ئەبێ تووشی فشار ئەبێ لەناو ئەو ناوەندە یانی پڕ لە فەوزایە یانی یانی ناتەندروستە کە ئەو تیا دانیشێ هەر خۆت بۆ خۆت بۆ نمونە پێویستت بۆیە کە ژینگەیەکی ئارام بۆ خۆت بڕەخسێنی جگە لەوەی کە بۆ نمونە سەیری ئەو بارودۆخەی کە ڕووبەڕووی دەبێتەوە ڕۆژانە دێی ڕۆژێک ئەڵێ مووچە نییە ڕۆژێک ئەڵێ یانی دەوامەکە زیاکرا ڕۆژ یانی ئەم هەموو سترێسە بۆ ئەمیش ئەویش هەر وەکو من و تۆ مرۆڤە یانی ڕووبەڕووی ئەم بارودۆخانە بێتەوە جگە لەوەی کە زۆر جارێ لەوانەیە هەندێک نەحەقی بەرامبەر بکرێت ئەمە بۆ ئەو بەڵام ڕاست دەکەی بەڕاستی پێڵم ئێمە یعنی ئێمە لە زانکۆ بووین بەشێکی زۆری ئەو کەسانەمە کە لە دەروونناسی وەرگیرابوون هەر نە حەزی لێ بوو نە ئەشی زانی دەروونناسی چییە یعنی تەخەڕوجی یەکە نەیزانی دەروونناسی جا هەر چییە بۆیە لە ڕووی بۆیە زانستی دەکرێ سایکۆلۆژیاشەوە ئەم ڕەنگە کەسانەش خوێندنەوە نەکات بۆ بابەتەکە. بەڵێ ئەکرێ ئەم کەسانەش یەکێک لەو کەسانەی کە بۆ نمونە بن لەگەڵ لافاوەکە تاعید بووبێتن و لە شوێنێکا دانیشتبێتن ئەسڵا تاقەتی ئەوەی هەر نەبێ بۆ مەعلومات ئێمە ڕاستەکەی لەوانەیە توێژەرمان نەبێ لە شوێنێکا هەر حەوسەڵەی ئەم بابەتەی نەبێ هەر حەزی لێی نییە ئێستاش ئەگەر بۆ نمونە ژینگە لەبار بێ بارودۆخ لەبار بێ لەوانەیە پسپۆڕەکەی خۆی بگۆڕێ ئەمە ڕاستە. جزێکی کەمن بەڵام ئەگەر تۆ بەراورد کەی بەوەی کە سەیری ژینگەی قوتابخانەکانی بکە ژینگەی دامەزراوەکان بکە زۆرترین ئاستەنگ بۆ توێژەرەکان دروست دەکرێت یعنی یعنی بڕوا بکە تا ئێستا تێڕوانینێکی گشتی بۆ کاری توێژەر لە ناوەندەکانە دروست نەبوو بۆی کە توێژەر چیەکە بڕۆ زۆربەی زۆری زۆر جارێ من بەڕێوبەری باشم هەیە ئێستا من بۆ خۆم بۆ نمونە یعنی بەڕێوبەرم هەیە زۆربەی دەسەڵاتەکانی داوە بە من ئەڵێ تۆ زۆربەی زۆری کێشەکانت لە کۆڵ من کردووەتەوە بۆیە بەڕاستی سپاست دەکەم کارەکانت بۆ بکە بۆیە بەڕێوبەری باش ئەو بەڕێوبەرەیە کە بەڕاستی تێڕوانینی باشی هەبێ بۆ کاری توێژەر چونکە توێژەر چی ئەکا کار دەکات لەسەر ئەو فشارانەی کە جەنابت باسی کرد کار دەکات لەسەر کێشە کۆمەڵاتیەکان کێشە دەروونیەکان کێشە خێزانیەکان کێشە مادیەکان کار دەکات لەسەر هەموو ئەم کێشانە دەتوانێت ڕۆڵێکی باشی بێ بۆیە ئەو بەڕێوبەرانەی کە سەرکەوتوو بێتن توانیان شوێنی باشیان بۆ توێژەر دابین کردبێ و دەسەڵاتی باشیان دابێتێ و حڕەتێکی باشیان دابێتێ بە دڵنیایەوە توانیوێتی ڕۆڵێکی باش بگێڕێت لە ناوەندەکانە دەتوانن وەکو کەناڵی کوردستان سەردانی ئەو بابەتانە بکەن هەر بەڕاستی ئەمەش بەڕاستی ئەکرێ بۆ نمونە بکرێتە بەرنامەیەک کە یەعنی لانی کەم شوێنی توێژەرەکان گۆڕانکاری بەسەرات بێت لانی کرەم وەکو ئەو ڕێنمایی کە ئەدرێ با بەڕێوەبەرەکان وەکو ئەو ڕێنمایە دەسەڵاتەکان بەن بە توێژەرەکان زیاتر نا بەس ئەو ڕێنمایی کە خۆی هەیەتی بێگومان بەداخەوە. ئێمە هیچ کاتێ لە ئەرکی هیچ کەسێک کەم ناکەینەوە بێگومان. و توێژەرە دەروونیەکان ئەوانیش ئەرکێکی پیرۆزیان هەیە چونکە ڕاست. لەبەرئەوەی لە خۆیان و نەبوون بە توێژەری دەروونی، بەتەئکید. لەبەرئەوەی چەند ساڵێک بۆیان خوێندووە، یەکێ لە بەدڵنیایەوە. تایبەتمەندییەکانی توێژەری دەروونی ئەوەیە کە هیچ کاتێک بێزار نەبێ، ڕاست. هیچ ڕاست. کاتێکیش هێمنی لە نائومێد خۆی نەبێ. لە دەست نەیا بێگومان. و بەردەوامیش گوێ بگرێت. من لەمانەیا زۆر زۆر ئاگادارم، بۆیە لە ناو خوێندنگاکانیشا گەر دەرفەتی باشتریان بۆ بڕەخسێ، کاری باشتر دڵنیام دەکەن. لەوەی کاری زۆر زۆر باشتر بە ئەکەن. ئومێدین. لە باتیەوەی 400 تەلەبەی لە لا بێ، 50 تەلەبەی لە لا بێ، ئیبداعی ڕاستە. تیا ئەکا بەڕاستی. ئەتوانێ 50 کادری باش دروست کات. ڕاستە. ئێمە ئەزانین هەموو گرفتەکانیان چۆنە، دەستخۆشیتان لێ ئەکەین. سپاس. ئەگەر تاک و تەراش لە هەموو چین و توێژێکا تاک و تەرای تیایە کە بەڵێ کارەکەی خۆی بە بەتەئکید. باشی ناکا، بۆیە ئێمە دەستخۆشی لێوە ئەکەین بە هیوای سپاس. ئەوەی کە ماندوو نەبن، دەستان خۆش نموندەتان بێت. زیا بێت و ئێمەش هەمیشە کە باسی کورسات ئەکەین هەمیشە ئێمە دەرگامان ئاوەڵایە بۆ هەموو بابەتەکان، بۆ ئەمەش کە دەست دەستتان ئەخەینە خۆش بێت سەر جێگای دەستان خاڵێکی دیارە بەڕاستی. زۆر گرنگ ئەوەیە کە بتوانین بە هەموومان چارەسەرێکی بۆ ڕاستە. بدۆزین یاخو بە دوای سەرچاوەکەیا بگەڕێین بە دوایەوە ناگەڕێین بزانین کێ ئیش ناکا و کێ ئیش ناکا ڕاستە بەتەئکید. گرنگ ئەوەیە ئێمە ئیشی باش بکەین ڕاستە. ئەوە باشترین شتە سپاس بۆ تۆ کاک هەستیار زۆر سپاس بۆ دەستەکانت ئێوەش خۆش بەخێرهاتی دەستتان بێت خۆش زۆر دووبارە. زۆر خۆشحاڵ بم سەرکەوتوو بن ان شاء الله زۆر زۆر بەخێر دەستتان بێت خۆش سپاس.